ئێمە هەستێکی زۆر خۆشمان هەیە. من ناوم شوان کەریم محەممەدە، 96 ڕۆژ لە ژێر دەست چەکدارانی داعشا بووین، چاومان بەساوە، هیچمان نادی. ئێمە ئیستا ئەم دنیاە کە بینین یەکەم جامانە لە دوای 96 ڕۆژ کە ئێمە چاومان بکەین و ببینین. ئێمە لە ژێر دەستی چەکدارانی داعش بووین، ڕەزالەتێکی زۆر زۆرماندی. زۆر زۆر سوپاسی هێزەکانی دژە تیرۆر دەکەین، زۆر زۆر سوپاسی کاک لاهور دەکەین، زۆر زۆر سوپاسی کاک پۆڵات دەکەین، زۆر زۆر سوپاسی کاک دلێر دەکەین کە خۆی هاتە ناو سنووری داعشەوە کە دەست ئێمەی گرت و ئێمەی ڕزگار کرد. وەڵای من ناوم محەممەد حەسەنە، محەممەد حەسەن ئەحمەد. وەڵای 96 ڕۆژە چاوم بە سیا هات، هیچمان نەدی. سەر خۆشحاڵم. من بە هەستم دەربڕم بۆ تو باسی بکەم، یعنی نەوە عەقڵۆچێ نەوە تەسویر، یعنی تۆ 96 ڕۆژ نە دایک نە باوک نە مناڵ هەموو شتێ نەبینی. یعنی بەڕاستی ئێستا ئێوە منە بینن ڕاستەوخۆ من لێرەوە قسە ئەکەم، یعنی کاک لاور و کاک وڵات شتێکیان بۆ ئێمە کردە نەکردەیی قەناعەتەکەی منە لێرەوە ڕایگەیەنم، من خۆم یەکێتیم و خۆمیش وە یەکێتی ئەزانم و هەموو یەکێتەکان شاڵێم قەت پشت مەگەن لە یەکێتی و دایم لەگەڵ یەکێتیە. بەڕاستی دەستخۆشیان لێکەم، ئێمە ناو بەحرا دەرکردە ناو بەحر. من پێیان ئەڵێم ئەلێرەوە هەموو گەلی کوردستان ئەڵێم ئەمانە شێرن، شێر لە قەت مەترسن، لە هەر کوێ بن دەرتانەکەن.